سەرەوەیکە هەر یەکەمان چۆن ئەتوانین مدیتیشن ئەنجام بین ئەمە چ سوودێکمان پێگەێنە هەندێک لە کەسەکان لاەن وایە ئەبێ کەشێکی زۆر زۆر تایبەتی بۆ بڕخسەنی ئایا پێویستی بەو کەشە هەیە بۆ ئەوەی کە لەسەر ئەم بابەتەر زانیاری زیاتر وەربگرین میواندارەتی بەڕێز محمود شێرزادمان کردووە بە ڕێزیان ڕاهێنەری یۆگان ئەمڕۆ بە کرداری فێری مدیتیشنمان دەکەن مامۆستا مەحموود سڵاوی لێ بخێر بەخێر بێ بەیانیەکی ئارام بۆ جەنابیشت هەر تۆزێک لەوانەیە وشەکە بەلای هەندێک لە بینەرانەوە ئاشنا نەبێت پێم خۆشە هەر با سەرەتا بە ڕوونکردنەوەیکی زیاتر بۆ وشەکە دەست پێ بکەین مدیتیشن بەچی ئەوتر جا دواتر ئەچین لەسەر پرسیارەکانی تر ئەوەی کە فێریشمان بکەیت لە خزمەتە لە زانستی یۆگادا هەشت مەرحەلە هەیە مدیتیشن مەرحەلەی حەوتەمە پێی دەکوتێ ئاشتانگا یۆگا بەم هەشت مەرحەلەیە یا یۆگای هەشت مەرحەلەی هەشت قۆناخی کە بە یاما دەست پێدەکە نیامایە ئاسانایە حاڵەتە زۆستەیەکان دواتر پرانایامایە ئەو تکنیکانن کە بە هەناسا دەکرێن دواتر مەرحەلەی پێنجەمی پێی دەکوترێت دێهارنا دێهارنا ینی کۆکردنەوەی هۆش وەرگرتنەوەی هۆش حواس هەستەکان لە شتەکانی دەرەوە و گەڕاننەوەی بۆ لای خۆت و مەرحەلەی شەشەم پێی دەکوترێت دێهارنا واتە تەرکیز و مەرحەلەی هەشتم پێی دەکوترێت دهیانە ئەوەی کە بە زمانی ئینگلیزی و لاتینی پێی دەڵێن مدیتیشن پێی دەکوترێت دهیانە و مەرحەلەی هەشتم پێی دەکوترێت سامادی یا ئەوەی لە ناوچەی خۆمان پێی دەکوترێت ڕووناکبوونەوە و ئیشراق جا دهیانە یا مدیتیشن قۆناغی حەوتەمە لە زانستی یۆگادا کەسێک کە بە عەمەلی دەست دەکات بە ڕاهێنان دوایەوەی کە ڕاهێنان دەکات ڕاهێنانەکانی بەرهەمێکی هەیە ئەنی وەک چۆن درەختێک دەڕوێنی میوەیەکی هەیە بەرهەمێکی هەیە کارێک دەکەی نەتیجەیەکی هەیە بەرهەمێکی هەیە مدیتیشن یا دهیانە میوەیە بەرهەمە بەرهەمی کۆمەڵێک چالاکیە کە تۆ پێشتر کردووتە مەسەلەن بۆ نمونە کار لەسەر جەستەت کردووە کار لەسەر هەستەکان و لەسەر حواس و لەسەر هۆشت کردووە توانیتە بە تەرکیز بگەی یانی ئەوەی کە بۆ ماوەیەکی دوور و درێژ هۆشت لەسەر یەک بابەت ڕاگری کە گەیشتی بۆ مەرحەلەیە اینجا دهیانە ڕوودەدا یانی مدیتیشن ڕوودا مدیتیشن میوەکەیە پێویست ناکات تۆ ڕاستەوخۆ بۆ خودی خۆی هیچ بکەی وەچی ئێستێ مەسەلەن بۆ منە خەڵکێکی زۆر لە دنیا مەژغۆڵی دهیانایە مەژغۆڵی تێڕامانە مەژغۆڵی مدیتیشنە بەڵام لەوە دەچێت پێدەچێت وا دیارە خەڵکێکی کەم خودی مدیتیشنەکە دهیاناکە تەجروبە دەکەن هۆکارەکەشی ئەوەیەکە دهیانە یا مدیتیشن یا تێڕامان میوەیە بەرهەمی کۆمەڵێک چالاکی ترە یعنی مامۆستا مەحموود ئەبێ ئەو شش قۆناغەکەی تر ئەنجام بێ اینجا قۆناغی حەوتەم یا مدیتیشن ئەنجام بێ چۆنە ئەو میوەی کە تۆ باسی نا زۆر زۆر ئاسانە سێ دانەیان زۆر گرنگن سێ دانە بەیەکەوە سێ قۆناغان بەیەکەوە زۆر گرنگن لە یۆگادا هەموو دەستەواژەی عیلمی و ئەوەی خۆی هەیە بۆ ئاماژەکردن بەو حاڵەتانە پێی دەکوترێ سامیاما یعنی سێ قۆناغن یەکێکیان پراتی ئاهارایە ئەوەی کە تۆ هۆشت کۆ دەکەیتەوە کۆمەڵێک ڕاهێنان دەکەی ئێستا لێر نیشانتان دەدەم چۆن هۆشت کۆکەیتەوە چۆن حواست کۆکەیتەوە یەکێکیان دێهارنایە تەرکیزە یەکێکیان دهیانە مدیتیشنە ئەم سیانە بەیەکەوە ئەم سیانە بەیەکەوە زۆر زۆر گرنگن کەسێک ئەم سیانە بەیەکەوە بکە زۆر زۆریش ئاسانن زۆر بە ئاسانی کەسەکە دەتوانێت بیانکە ئێمە ئەگەر بمان هەوێت لەم تۆ زۆر جوان ئاماژەت پێکرد لە سەرەتادا لەم سەردەمە جەنجاڵ و قەرەباڵخەیە کە ئێستا هەیە و هۆکاری بڵاوبوونەوەی زهن بڵاوبوونەوەی هۆش بڵاوبوونەوەی هۆش زۆر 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 یعنی ئەگە تۆ ئێستا سەیر بکەی ڕۆژانە هەر تاچێک هەتا ئەگەر لە شوێنێکی زۆر دووریش بێ لە گوندێکیش بێ مۆبایلێکی بەدەستەوە بێ بێ ئەژمار هۆکاری دوورکەوتنەوەی هۆشی لەبەردەستە یعنی ئێمە هەر یەک لە ئێمە ڕۆژانە لە کەشوهەوایەک دەین کە بێ ئەژمار هۆکار هەیە لە دەوروبەرمان تا وا بکە ئێمە
هوش من لای خو من نبی هوش من بروه و تا دالغه من بروه دالغه من بروه اه دالغه من بروه باشه بو اوی که تو بتوانی مثلا بون مونا تركيزت بقوت كي مرحله كم اوي كا هوشت كوكيتو چون كوكيتو ما مستر استا مثلا بون مونا خلقي چي زور خلقي چي زور هي لبواري زور زديدا چالاكا بلام تركيزي ني واي لبرتي لبرك هوشي پرشو بلاوا پيشتر دبي تو هوشت كوكيتو كهوشت كوكر دوا انزا تركيز كردن خير آسان دبي تو زور آسان دبي تو كهوشت كوكر دوا هوشت هات ولا يخوت حصت كانت هاتنا ولا يخوت بأعصاني دتواني أم توانايت دبي ك أم هوشة لسريك موضوع رابقري لسريك بابت لسريك شطر هايقري مثلا بقول منك خريجي ناخواردني هوش اللي لين ناخوارنا كبي خريجي درس خواندني هوش اللي سر درس خواننا كبي خريجي كصعبتي كي هوش اللي سر أو بي يعني لم لحظي استيدا خريجي تي بتوالي وجود أبي خود بريار بي هوش اللي سر أمش تبي بو أويك بتواني أم كارا بكاملي بكي باشا بيرفكتيش تكبكي تبي بتوابي هوش لسر اما بي بمدلا تركيز يعني اوي كتو بتواني بو ماوي تش دورو دريش بو ماوي تش بيويس تو هوش بس لسر يك بابت بي اما بمدلا تركيز اما كي روددا او كاتر روددا كتو بيج وخت هوش بيني تو بي قراني تو لاي خوت كهوش قراو تركيز رويدا يعني بو ماوي تشو دو ودريش لسر يك باب توانيد بوستي انجا مديتيشن رويدا ده انا رويدا محمود استا ام اميك ايلين زمان زورا سانا بلام بون من هر كمان اجر اما ما تاقي كرد بيتو بمعنى بيت لسر يك شط بير كينوا يك دنيا بير برشو بلا ولا هزار لا ودي هيك شي بيوندي بيك وانيا اما شلون بكرت او هم بير سيرو سمري تو شلون بتو يا كم شتاب موبايلكم سايلت كي هير لايف يا كم شد ايما روجانا روجانا باش تي زور ملموس باس بكين هاولات يعني عزيز جو جرانو بينران استفاده لي بكين مثلا بقول من كاتتو موبايلك بدستويا كاتتو موبايلك بدستويا وبردوام خريجي بتوركم لايت كان دا قريتو بردوام بنزت دزوله لراسي دا تو بر لوی که بوزانی عریق بگری ما بست کتابی یا کات بسر بری او لراستی ده تو لحقیقت ده خریچی اوی زیاتر هوشی خود پرشو بلاکی یعنی خریچی به دستی خود خریچی تیگدانی ترکیزی خودی یعنی که ده گره با مراست پیزا کنده یعنی خریچی راهنان ده که بوی که زیاتر هوش بلا به تو ترکیزت زیاتر نمینه ولی نتیزه ده توانه از ذهنی کانت زیادتر دعبازن یعنی ایل آواز بیل روی ذهنی و تا اونی وشه یک بخیط گوگلو با دوی زانی یک بگر یک بابت به روشت لسری کوپی تو بله استر با یک راهنانی زور ساده باس بکم همون کاز توانی استفاد لی بکم مثلا بون من او کاتی که خریچی سیر کردنی ویدیوی چی خریچی سیر کردنی برنامه چی تلویزیونی هر او از زنی است خریچی هم برنامه لوانی هر نکس مثلا حضیل و موضوع نبه یکسر بیگوره یا ذهني مشغول به لبعضهم كان على كان يتربع سيسيدا كان أجدت تبيه هوشت كوبي توا لموبايلك تاع على تلفزيون يا لحرش دك سيري برنامج دكي سيري فيديو دكي أجد ليبي هتا فيديوكا أجد فيديو شيء بسودة بتعبت هتا فيديوكا كوتاي بيانة توا نبي ما يقرا چون که تو راحت ویل سر ویکا سی ثانیه سی دکی یک دقیقه سی دکی دوایی ویدیویی چطور لتنیش تا خوی نشان داده گلوپت بود اج بو هوش داده جیرسینه دل وره کلیک لسر من بکه وره سیری من بکه یا برو کانال که بگوره هول بدم میگوری مثلا بون من که کاری کد دست بکرد هول بده تا آخری دگلی بروی کاری که کوتاهی پی بینی با کلاوی با نیوتلی با زینی هلی و بمشی و تو راهنان دکی لسر آویکا هوشت کوکی تو ورد ورد هوشت بیتو دستی خود هوشت پرورده کی تو زایشتر استا ایم روزانه خریچی تین خریچی اوین که هوش من زیادتر لکنترول خو من بزیاده درو لمن دالیش و کس پی نکتوین یعنی ایم هموش تیگ به هوش دکین هموش تیگ لذهن ده به هوش دکین به ذهنی نکین لذهن من ده به هوش من دیکین بلا هم کس پی نکتوین او هوش چیه کس پی نکتوین چون ده به لدست خو من آبه کس پی نکتوین به چی پرورده ده به و کس پی نکتوین هوکاری سرچی سرکوتنی ایم لهر بارک ده اوه که هوش من لکنترولی خو من داره راهنانی هی ماموسا بلا راهنانی هوش که کردنوا هی دوتوانی ببینیم یعنی بلا بلا بسرچاو
یچک لە ڕاهێنانە زۆر زۆر سادە و باوەکان کە لە دنیا هەیە بۆ کۆکردنەوەی هۆش، یەکێکیان کە زۆر زۆر سادەیە و زۆر زۆر هەموو کەس لە هەموو حاڵەتێکە هەیەتی چاوەدێریکردنی هەناسە هەڵمژینێتی. باشە؟ چاودێریکردنی هەناسە هەڵمژینێتی بە تایبەتی ئەو ئازیزانی کە کارمندن یا بارحاڵ چالاکیان هەیە ڕۆژانە یا هەر کەس دەتوانێت ڕۆژانت دەدەقە کات تەرخان بکە، پێویستی بە هیچ کەشوهەوایەک و بە هیچ وەسیلەیەکی دیاریکراونێ، هەر ئەوەن بە پێوەبی بە دانیشتنەوە بی لە کاتی کارابی دەتوانی بیکەی، چونکە ئەمە حاڵەتێکی زێهنێ مدیتیشن، حاڵەتێکی جەستەی نیە، بە جەستە دەیکەین، بەڵام لە ڕاستیدا حاڵەتێکی زێهنێ، حتا پێویستی بە هیچ شتێک نیە، حتا بە دانیشتنی پادماساناش نیە کە ئاوە دادەنیشن. تۆ دەتوانی هەر ئاوە لەسەر کورسەکەی خۆت دانیشتنی بیکەی، دەتوانی هەر ئاوە کە ئێستا قسە دەکەین بەیەکەوە خۆت بیکەی. ئەویش ئەوەیە دادەنیشی لە شوێنێک بە هێمنی یا کە بە پێوە بووی یا لە سارە دای سایقی ناکەی، تۆ دانیشتوی ژیشتر سایقی دەکات، دەتوانی بیکەی. دادەنیشی بە هێمنی سەرەتا هەموو لە شت بەیەکەوە شل دەکەی. ئێستا مەسەلەن من کە قسەکە دەکەم هەمووتان دەتوانن مەسەلەن بیکەن، هەر ئێستا تەجروبێ بکەن و بیشیڵەن کە چیتان تەجروبە کرد مەسەلەن بۆ نماش. چاوەکانت دادەخی بە هێمنی مەرحەلەیە یەکەمەوەی هەمووی لە شت بەیەکەوە شل دەکەیت، هەمووی بەیەکەوە خاو دەکەیتەوە. شلکردن و خاوکردنەوە گەڵەوەیە کە مەسەن بۆ منە دەستی تەلای پزیشکێک دەیهەوێت دەرزێکت لێ بدا پێت دەڵە خۆت شلکە، مەسەلەن ئاعاو بەتای خۆت شل دەکەی، هەموو لە شت بەیەکەوە خاو دەکەیتەوە، ئاگات لێ دەبێت کە هەمووی بە تەواوی خاو بێتەوە. دوای ئەوە هۆشت یا ئاگاییت هەردووچی دەبێ، دەیبێتە سەر هەناسە هەڵمژینت بە ئارامی زۆر بە هێمنی چاودێری هەناسە هەڵمژینت دەکەی. هەناسەت دەڕاتە ناوەوە، تۆ دەگەڵی دەستیتە ناوەوە، لەگەڵ هەناسەت دەستیتە ناوە، یەک تۆز ڕای دەگری، دواتر لەگەڵی دیتە دەرەوە، و یەک تۆز ڕای دەگری دیسان دەگەڵی دەستیتەوە ناوەوە، دواتر یەک تۆز ڕای دەگری لەگەڵی دیتە دەرەوە. و بەم شێوەیە تۆ چاودێری هەناسەکانت دەکەی، هەناسە هەڵمژین و هەناسە دانەوەت، و بەردەوام دەبی لەسەر ئەمە. هەیە 10 ثانیە دەتوانێت، هەیە 30 ثانیە دەتوانێت، هەیە 1 دەقە دەتوانێت، هەیە 1 دەوری هەناسە هەڵمژین و هەناسە دانەوە دەتوانێت، بەڵام مهم نییە سەرەتا چەند دەتوانی. ئایا دەتوانی 10 ثانیە هۆشت لەسەر هەناسە هەڵمژین و دانەوەت بێ یا زیاتر؟ مهم ئەوەیە کە ئەم ڕاهێنانەت دەست پێ بکەیت، لە ئێستاوە دەستی پێ بکەیت، تەرکیزت لەسەر هەناسە هەڵمژینەکانت بێ. ئەمەی کە تەرکیزت دێتەوە سەر هەناسە هەڵمژینەکانت، ئەمە بە تەواوی هۆشت لە شتەکانی دەرەوە وەردەگرێتەوە. یانی هۆشی ئێمە ڕۆژانە لای 1001 شتە. تەکنەلۆژی قسەکەن وکوایە کلیک بکەین لە مێشک مامڵی تەواو بەس بۆ شتێک. بەڵێ، دەزانی هۆشی ئێمە ڕێک وەکو چی وایە؟ هۆشی ئێمە وەکو تیشکی خۆر وایە، ئەم تاڵی کە لە خۆرەوە دێ وەکو تیشکی خۆر وایە. تیشکی خۆر حتا زیاتر لە خۆر کە سەرچاوەکەیەتی دوورتر بکەوێتەوە، هەم ڕووناچیەکەی کەم دەبێتەوە، هەم گەرماکەی و هەم مووزەکەی کەم دەبێتەوە. هەتا نزیکتر بێت لە مەرکەز، لە ماڵەوەی، لە سەرچاوەکەی، هەم مووزەی زیاترە، هەم گەرمای زیاترە، هەم ڕووناچی زیاترە. هۆشی ئێمەش وایە هەتا زیاتر لە مەرکەزی خۆی کە ئێمەین کە ڕۆحی ئێمەیە، کە ئاگایەکەیە، کە ئینەرژیەکە زیاتر دوورکەوێتەوە، زیاتر دوورکەوێتەوە، پرشو بڵاوتر بێ، توانایی کەمتر دەبێتەوە. هەتا نزیکتر بێ لە خۆمان، هەتا بەرەو مەرکەزی خۆی بێتەوە، بەرەو ئێمە بێتەوە، وەکو تیشکی خۆرەکە بەرەو سەرچاوەکەی بێتەوە، ئێمە بەتواناتر دەبین. یانی دەتوانین هەموو توانایەکانی مێشکمان بە باشی، هەموو توانایەکانی جەستەمان و هەموو توانایەکانی ڕوحمان و هەموو ئەو توانایانی کە دیار و نادیارن بە باشی دەتوانین بەکاریان بینین. و بەم شێوەیە ئیرادەشمان لە حەد بەدەر بەرز دەبێتەوە. یعنی کەسێک کە بە ئیرادەیە، ئیوەیە کە هۆشی لای خۆیەتی و لە تەرکیزایە. هۆشت لای خۆت نەبێ، لە تەرکیزانە بی، ناتوانی بە ئیرادە بی. کاتر مامۆستا مەحموود باسی ئەوەت کرد جەناب، دوێتت هۆشمان بگەڕێنەوە لای خۆمان، کۆی بکەینەوە، سەرنجمان بەهێز بکەین، وایە؟ و لە قۆناغی دواتریشان مدیتەیشنەکەی، وایە؟
استبي نسل مديتيشن كشن كات منظور كما اگر ازيد كشي باسكي او من بكيتو هروها بكرداريش نشان من بي ك بيويستي بچي هيو چون مديتيشن بكين مديتيشن بو حالتي اساي او كخلق روجانا حسب كاتوزي خوي شحن بكاتو وتوزي خوي بهيس بكا بو او درقتي واقع كبي كتي دياتي هر او كيست باس مان کرد چاودیری کردنی هناسا او خوی باشترین تکنیکه باش. هر چاودیری هناسا کنی بکا چاودیری هناسا مجنو هناسا دانوی بکا او باشترین تکنیکه هم ده بیتا هوی که کرنوی حواس و هوش هم ده بیتا هوی ترکیز هم ده بیتا هوی مدیتیشن مدیتیشن لراستی ده خاموش بونی بیر کرنوی کانه خاموش بونی شپولکانی ناو ذهنه یعنی امانه اقره دگرن امانه خاموش دبن امانه دوستن یعنی بیرکرنوه دوسته بیرکرنوه بو شوی که استه نامینه مثلا بون مونه چون استه همو کس ل ذهنی دا که ذهن فضایه که ل ذهنی دا بردوام لسر اساسی تجربه کانی لسر اساسی تجربه کانی خریچی بیرکرنوه بيد لشتكان دكاتو لسر اساسي خون وخيال كاني خريشي بيل كرنوي بيد لشتكان دكاتو كاتتو مديتيشن دكي يا سامي اما دكي مسي مرحله دكي شاوديري هنا صد دكي لراسي دا يشك لوش تاني كلتو دا الرودا دا اويكا شابو لكاني ميشكت سرشتي دبنو هاوسانك دبنو ارام دبنو وبيل كرنوا كان دا وسطن يتر بيل كرنوا كان نامينن بوي مثلا بون من حچين بات انزالي ليوغا سرا كان دا دله مثلا يوغا بريتيلا اوقرا غرتني اگاي اوقرا غرتني ذهن يا بابا اوقرا غرتني هوش لا مركزي خويد على مالو يعني اوغوي وات ولا مال خوت اوقرا بغري لا مال خوت ارام بي اوقرا بغري وبيست بهيت شتيك نمينه ولو حاولت دا تولا سيداي لو بري هي زي كاتي ميشك لرقا ميديتيشنو ذهن لرقا ميديتيشنو ارام دبتو هوش ده تو شونی خوی و اقره دگری حواس دین و شونی خوان اقره دگرن اما تو انا کان من دسته او پری خوی یعنی بز میش کی خاموش د تو انی پی با شتکان بری پی بر راست شتکان بری مثلا بون من حد شی ده هنان ای و دی بینن حتا بو قنفش و کمل سری دانش دم یست ای ول سری یمل سری دانش دین با وش و حمو یان حمو امانه بر همی کرامانن حد شي تو دي بيني استبر همي مديتيشن يعني للحزيك بمشكي كسكه جيشتو كسكه لستريس ده نبو كسكه لبير كنوا ده نبو كسكه دالخين ولا ولا نبو حواسي كوبتو هوشي كوبتو او بابته للذهن ده دركوتو بي بي بردو واو تواني بتي دواتر لس وكو ماتريالك لدنيا فيزيكي دا برزاستيب كاتو وأم وجودش بهما شوى هروا زر باشا كاتا يكيك لرقا كان ويا هلبين تيش بخين السر هناسا دانا كما لقل بروينا جورا ولقل أكسيجينا كا بين داروا استا باسي اوات كرت هنانت بدانشنا كي اساي واشا بلام هندك فيديو من بينيو ميالاني بينرانش من ابينين دا انيشن بمشوية چوار مشقي دا انيشن دسيان بمشوية دا انيشن اگر ازيد كش امش من بس بكيت اما چونا چونا فرمو چوان خوش بي ما مصطلح مون دكم شا بكاريني بو چيو كردواري اخد اقلت لكاني يو قام زور زور اقنجاني جنگ دوستي شكلاش بلا زور زوري زور كلاي چانكو زور فرمو هر شوازی دانشتن با مدیتیشن جوازی که هی لگل دانشتنی که تری هر رایانه که تری یوگایا یا نه شوازی دانشتن زور زور کاریگری هی با همو کس به تایبتی اوی کل موضوعا که دا زور زور گرینگا پشتی رکا با هر کس با هر کس با هر کس هر کس به دبی پشتی رک بید با دبی فقراتی رک بی و در کپتشی دبی هیچ چشایی که بود روز نبی و او کانالانه انرژی که لسر فقراتن امانه نتمینه و چون که امانه وکو سونده اگوان در کپتشی اما وکو سونده اگوان انرژی و آگاهی دینیو دبا اگر تو خراب دابنیشی بتمیته و وکو سونده که چون بتمیته و آوه که نتوانه بدرستی پی آبروه راست اماش دقیقا و هر خوی دانشتن بمشی ویا
یکیک لە باشترین ڕاهێنانەکانە بۆ بەهێزکردنی تەرکیز بۆ کۆکردنەوەی هۆش هەر کەس حتا هیچ نەزانێ لەو بوارەدا هیچ نەزانێ لەو بوارەدا هیچ ڕاهێنانێک نەزانێ لەم بوارەدا بەس ڕۆژانە بۆ خۆی 5 دەقە 10 دەقە چارەجێک بە پشتی ڕێکەوە دابنیشێ دەستیش کێشەی نییە هیچ کێشەی نییە هەر ئەوەندە هیچ نەزانێ بەس بە پشتی ڕێکەوە دابنیشێ دوای ماوەیەکی کەم پێشەش مانگ حواسی تەواو کۆ بۆتەوە بەبێ کە بەخۆی بزانێت تەرکیزی لە حەد بەدەر بەهێز بۆ بەبێ ئەوەی کە بەخۆی بزانێت بەس بە شێوازی دانیشتن اینجا ئێمە بۆ حاڵەتی زۆر پرۆفیشنال و زۆر جددی و ئەمە بۆ کەسێک کە دەیهەوێ قۆناغەکانی یۆگا هەمووی ببڕێەوە هەدەفی ئەوەیە کە خۆی بناسێەوە ئیشتراق بکا ڕووناک بێتەوە نیروانە تەجروبە بکاوەوە بەڵێ ڕاهێنانمانەیە سێ زۆر دانیشتن سەرەچین یەکێکیان پێی دەکوترێ سوو کاسانە ئەم دانیشتنەیە کە ئێستا من دانیشتوم ئەمە هەمان چوار مەشقەکەی خۆمانە یەکێکیان پێی دەکوترێ سیت هاسانە سیت ها یانی کەرامات باشە کەرامات یانی پێیبردن بەو شتانەی کە بە حەستە ئاشکراکانی ئێمە ناتوانین پێیان پێبەرین باشە زانینی ئەو شتانەی کە ئێمە بە 5 هەستە ئاشکراکە ناتوانین بیان زانین کەرامەت یانی ئەمە سیت هاسانە ئاسانە یانی حاڵەت سیت ها یانی کەرامەت وەکی باسم کرد کەسەکە بەم شێوەیە دادەنیشێ مەسەلەن بۆ نمونە قاچی چەپی بۆ نمونە لە ژێرەوەیە قاچی ڕاستی دێتە سەر قاچی چەپی بەم شێوەیە پشتی ڕێک دەبێتەوە ئەم ئاسانەیە لەوەوە هاتوە دەڵێ کەسەکان ڕۆژانە مەسەن بۆ نمونە 15 خولەك بەم شێوەیە دابنیشن دوای ماوەیەک دەبن بە ئەهلی کەرامات دەبن بە خاوەنی کەرامات یانی چی یانی درکەپەت یان و ئاگایان وەسڵ دەبێتەوە بە ئاگایی کەون ئاگایی گردوون و پێی بە هەندێک لە ڕەهەندەکانی ڕاستی دەبن کە بە 500 هەستەکان مرۆڤ ناتوانێت پێی پێبەرێ و بەم شێوەیە دابنیشێ ئەمە پێی دەکوترێ سیت هاسانە دانیشتنێکی ترمان هەیە بە کوردی پێی دەکوترێ حاڵەتی گوڵی لیخ یا لیل و پەڕ یا بە ئینگلیزی پێدەڵێن لوتوس لە سانسکریتیدا لە یۆگادا پێی دەکوترێ پادماسانە ئەمەیان بەم شێوەیە ئەمانی تر ئەو کەسانە دەیکەن کە تر زۆر دەمێننەوە لە مدیتەیشنە مەسەلەن چەند سەعات چەند ڕۆژ جاریوان چەند هەفتە لەم حاڵەتەدا دەمێننەوە و حاڵەتی هەرەم دروست دەکەن ئێستا باسی دەکەم بۆ کە بۆ گرینگە بۆ نمونە ئەمەش چەند ڕاهێنانێکی جەستەیی ئاسانی هەیە ئێستا بۆ ئەوەی کەسەکە بتوانێت بەباشی بیکە بۆ نمونە قاچی چەپی دێنێتە سەر پێی چەپی دێنێتە سەر ڕانی ڕاست بەم شێوەیە دواتر قاچەکەی تریشی کۆ دەکاتەوە دەیهێنێتە سەر قاچی چەپی بەم شێوەیە بە مرتاحی و بە پشتی ڕێک دادەنیشێ حاڵەتی زۆر کێشەی نییە کاک مەحموود جیان بۆنە کێشی زۆر ئەوانەی کە کێشتوانن ئەم جۆرانە ئەنجام بدەن بەڵێ بەڕاهێنان بەڕاهێنان دەتوانێت ئەمە لە ماڵیۆگای هەناسە هەموو زۆر کێشێک و هەموو زۆر حەزمێک و هەموو زۆر قوارەیەەکەی و هەمووش ڕاهێنان دەکا و پێش دەکەی جوڵانش کە بە یۆگا ئەنجامیان جەستە نەرم ئەکادیانی دەرەقەتی زۆرێک لە جوڵەکان دێ باشە ئەمە پێی دەکوترێت پادماسانە ئەمە حاڵەتی هەرەم بۆ لەش دروست دەکەین ێگە تێبینی بکەین مەسەن بۆ نمونە ئستا لەشی من وەکو هەرەم وایە ئێمە لە ناو ئەم سپەیسە هەمووی ئینرژیە کاتێک تۆ بەم شێوەیە دادەنیشی و ئینرژی دوو تەرەفە بەرت دەکەوێت دەشکێتەوە مەسەن بۆ نمونە کە ئینرژی لێرەوە دێ بەر باسکم دەکەوێت لێرە دەشکێتەوە بەرەو ئێرە دێتەوە لێرە بەر باسکم دەکەوێت دەشکێتەوە بۆ دواوە لە یەک کاتدا هەم لە ڕاستەوە ئینرژی دێ هەم لە چەپەوە دێ و تۆ دوای ماوەیە کە لە شوێنی خۆت بەم شێوەیە زێژیر دانیشتووی و ئەم ئینرژیە و بەردەوام لە چەپ و ڕاستی تۆوە دەشکێتەوە بەدەوری تۆدا بەهێز دەبێ وردەوە دەخول دەخوا بەهێز دەبێ بەهێز دەبێ بەهێز دەبێ تا ئەوەی کە بە تەواوی حواست هۆشت بیرکردنەوەکانت کۆنترۆل دەکا و بە تەواوی ئاگاییت لە چەپ و ڕاستەوە دێنێتەوە ناوەڕاست دێنێت لێرە جێگیری دەکا باشە لێرە بە تەواوی جێگیری دەکا وە کەسەکە دەتوانێت بۆ ساڵەهای ساڵ بەم شێوەیە دابنیشێ و ئەم حاڵەتە حاڵەتێک کە حتا گە تۆ مەسەلەن تۆفانیش بێ مەگەر حاڵەت گرێ
دنا مثلاً ناکوی لر نبی تو پشت ناتم تو تو دتوانی ساعت های بتن روز بتن هفته بتن سال بلا یوگی هی مثلاً تن سال دانیش تو یوگی که 13 سال مثلاً بر مناح نصت او 13 سال داشتن خوی نصت او یوگی هی اما لجیانیش هر بر دوام خوارد آنش چون بله بله هر استه هایی استه یوگی زور گنزیشه به هشت منگو به نو منگ اما نه لو فتح خوارد بله حال دسته نه نه هیچ چیز دخواه و نه هیچ چیز دخواه تو تنیا اوزانه که هایی بله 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 چاوه دیری پزشکیشی لسره ولی کلنوی پزشکیشی لسر دکن بله بدا خواتا استه زانست نگشتو تو مرحله که بتوانن پی با نهینکانی ام موضوع برن بزن و کارچی که کسیک برمونه هشت منگ به بی خواردن و خواردنوه لشونی خوی دادنیشه و زینوشه و ساق و سلامته و اوه باب گرینو سر بابتکی خوامن بابتکی اون نجوه نبنیم حزکا یعنی لسر همون لینکانی زنیاری ورگلی والام کاتی برنامه کار رگم من پناده زور بکرتی اگر عزید کشی اما شوازی دانشنکان سه جور بو دوی اوه هناسکا ابی بو شوایی بک جنابت باست کروایا دوی اوه موسیقا پیویسته که چی تر من اوه چاو داخستن همو امانه؟ نه به هیچ تیک پیز نکه چون که اوه که پیویسته اوه که تو بس هوشت بینی تو سر هناسات نه به هیچ هوکاری چی دره چی بکار بینی هوشی تو بره حتی موسیقاش باشه نه به مثلا لی یوتیوب و آنه های قیسیه که خلطیق بکاری دینی آسایه بلان تو لراستی دا پیوستت پیانی هیچ کس پیوستی به هیچ امکانات یگنی گرینجی او موضوع اهلا دار تو پیوستت به هیچ امکانات یگنی ما مسلم محمود من میستو ما الله بوی که آسان تر بید بود که تو او هوش و او سرنجل لسر یک شد کوب که توا بونم نو شه یک یعن شه یک شتیگ لمشکی خوتا بیری لیب که بس ترکیزت لسر او بی او درسته یعن ما بلا او سرش دوزار اوش زوره کلا تکنیکی هنا سوانیه او پیدا کتری منتره باشه؟ لیو گاده به ما دلین منتره بله منتره دنجه که فریکنسی که تو بکاری دینی کاتی او منتره زور دلی توا ام فریکنسی زور دلی توا ورده ورده لپیش هموش دیک ده شپولکانی میشک خواهن دگل او منتره ده گنزینن یعنی فریکنسی شپولکانی میشک دگل فریکنسی دنگه که منتره که دبن بیک و تو لرگای منتراکه و مرکزیت با شپولکانی مشکل داده یعنی اوان کنترول دکی با کارهنانی منترا زور ضروریه با کسی که دی هوی خوب به تول خوی ده دی هوی حقیقتی خوی درک بکا دی هوی حقیقت درک بکا دی هوی راستی درک بکا با منترا زور ضروریه و زور پیویسته و زور یارمتی داریشه و همون کس دتوان روشانه با کاری بینه حتی استه با ترکدانی خوخراپکانیش لدنیا تناند منتره بکار دینن چون که بون مونسته اما اگر بسن بون مونه من خوی چی خراب لخوین ما بی وکو ماده هوشبر وکو کحول وکو نیکوتین وکو کربوهیدرات وکو هر شتیک اتوانن سوزم رگی لرگای چی و دعوی دکا لرگای ذهن ما دیده به ذهنم دلما من دعوی نیکوتین دکم زگرب چیشه من دعوی مثلا کربوهیدرات دکم برو او نام بخو برو او بخو من دعوه او دکم تو اگه بت هبه لم خو خرابه نزات دبه منتره زور سپس دست خوش به محمد بولی جنابه